بژی. ئای سەر تۆپی گشت جوانانی دەردت لە ژیانم خانزاد خۆشم دەوێی بە دڵ و گیان ساتێ تۆم ناسی لە یاد هێندە شەیدای یەکدینە بووینە شیرین و فەرات خەڵکی لە کەیف و سەفان منیش دڵتەنگ و ناشاد خودایە هەر تۆ گەورەی هەر تۆم دێتن بە فریاد هەتا ئەو کچە بۆم نەبی لە ژیان ناگەم بە ئیمراد لەسەر سینگی دەخەوم هەر وەک دۆشەک و لباد خوا نەکا بۆ من نەبی دەبمە عەشاش و موعتاد بۆ دیاکۆ سێوکانی خودای بێتن لە فریاد بۆ دیلما سێوکانی قەت قەتی ناکەم لە یاد محەمەد سێوکانی هەر وای ببینم دڵشاد لە خوای گەورەم داوایە دوور بن لە فیتنە و فەساد دوور بن لە فیتنە و فەساد. ئای پەتی ئیعدامی منە جوانە و کەزیە شۆڕەی پەتی ئیعدامی منە جوانە و کەزیە شۆڕەی دەست هەڵناگرم لە باڵای هەتا دەچمە ئەو گۆڕەی لەسەری هیچ و خۆڕایی بۆ لە من دەکا مۆڕەی بەزار ماشەڵا جوانی بەو بۆدی بەو پانتۆڕەی خوا بکا دوو ماچم داتێ لەو سەر کوڵمە فسپۆڕەی دیاکۆ سێوکانی خۆشم دەوێ لەو گۆڕەی بۆ دیلمە سێوکانی لێ دەدەمەو مانۆڕەی لێ دەدەمەو مانۆڕەی. ئای دەم کوژن دەم سوتێنن شەیدای چاوی بازیمە هەزار ماشەڵا جوانە جوان و نەرم و عەلیمە بابی ئەو کچەم ناداتێ دەنا من پێی ڕازیمە بابی چەندە زاڵم بێت داچی دووهەند موجریمە دەگریم و دەناڵێنم گریانی بێ کەسیمە قەسەم بێ بەو خودایەی کە ڕەحمان و ڕەحیمە خوا بکا ئەو کچە بۆ من بی ئەوەی عەیب بێ نیمە لە دووری بەژن و باڵای بێ تاقەت و ماندیمە بۆ دیاکۆ سێوکانی پشتم بەوی قایمە دیلمانی سێوکانی ئەو برام نەبێ چیمە محەمەد سێوکانی چەند لەسەر خۆ عەکیمە بۆ دیاکۆ سێوکانی چی دەڵێ پێی ڕازیمە لەگەڵ سەید فەرمانم هەر دەڵێ سەید برایمە هەر دەڵێ سەید برایم. هەرە بۆچی دڵم دەشکێنی بەو هەموو بێ پەیمانیەت تۆ هەر دەڵێی دێم و دێم مردم لەو چاوەڕوانیەت ئەمن بەو هەموو دەردەی تۆش بەو هەموو زۆزانیەت لە کوێ سەرچاوەی گرتوە ئەو هەموو بێ ئیمانیەت مەیکە پەتی سێدارەم ئەو دوو زوڵفە قەترانیەت تۆزێ وەفا بنوێنە کە یاوهایە ئینسانیەت تو دین و تو ئیمانت بە ناز دامەنێ پانیەت بانە بم بە پەروانە لە تاو ئەو هەموو جوانیەت لە عەشقت بتوێمەوە لە دوات ببمە ڕوحانیەت دیاکۆ سێوکانی دەیڵێم بە پێی ئیمکانیەت سەید ببمە قوربانی یەک دەقیقە و یەک سانیەت یەک دەقیقە و یەک سانیەت. ئای بەینی ئەشق و دڵداران قەول و سۆز و وەفایە لەبەر چیە نازانم بۆچی مەیلت گۆڕایە ئەخر بەسە هەتا کەی ئەو فیز و ئەو هەوایە لە دووری بەژن و باڵات ئەو دڵم هەلا هەلایە هیچم ناوێ لە دونیا بەس باڵای تۆم مەبوایە دەست هەڵناگرم لە باڵات بکوژرێم لەو ڕێگایە لەسەر تۆ ئاشام لێ بکەن هەرچیم دۆست و ئاشنایە بە نەعلەت بن بەدکاران چاویان پێمان هەڵدایە هەر کەس و دڵان لێک دەکا یاخۆ کوێرایی دایە ئیشەڵڵە لە دونیای دی شەرمەزار و ڕیسوایە خێر و خۆشی نەبینی لە بۆ هەتا هەتایە قەت دڵداریم نەدەکرد بمزانیبا ئەوهایە دیاکۆ سێوکانی ئەو لە بەریتانیایە بە شادی دیاکۆیە ڕەفیق نییە برایە دیلمانی سێوکانی یادی لە یاداندایە محەمەد سێوکانی کوردی ڕوکنی دنیایە دووبارە بۆ دیاکۆی هیندە دەستوری دایە لەگەڵ سەید فەرمانم دەنگی وەک کاتۆشایە زانیار بە گرژی لێیدا دەنگی ئەو زەڕبەی نایە دەنگی ئەو زەڕبەی نایە. هەر بەین و بەینەڵا جوانە گوڵاڵەی هەر چوار وەرزی دەڵای حۆری عاسمانی وا بەزیوتە سەر عەرزی لە عومری منداڵیەوە ئەشقم بە باڵای بەرزی هەر چەند جارێ دەیبینم لە شەرمانا دەلەرزی خۆش عارەقەی گەردنی بە لێوان لۆ بمەرزی بووم حەمە سێوکانی یەکەم مەردی سەر عەرزی بۆ دیاکۆ سێوکانی بیبینم بە سەربەرزی شەرقی لە مامۆسامە کونکون یەکەم بە دەرزی کونکون یەکەم بە دەرزی. ئای سەر تۆپا لە هەولێرێ. دەوێ دەوای دەردم نەزیرە خۆشم دەوێی بەدڵ و گیان هەموو دەم تۆم لەبیرە لە تاو عیشق و جوانی تۆ ئەو دڵم کۆت و زنجیرە وە خوازبێنیت دەنێرم سیسەی تو شێخ و میرە بابلە تۆم نەداتێ زاڵم و بێ زەمیرە کێ وەک من تۆی خۆش دەوێ بە لوتفی تۆ ساویرە نەعبەین سنگ و مەمکت هێسپ یا دەڵێ شیرە چەندەت لە گەرمی جوانە زێڕ و خەنە و کەولیرە دیاکۆ سێوکانی بەرزن بە قەوم و تیرە دیلمانی سێوکانی تەسویر کەن بەو کامیرە محەمەد سێوکانی دەڵێی کوڕە و وەزیرە بە شادی دیاکۆیە هەم زانا هەم خەبیرە لەگەڵ سەید فەرمانم سەدای دەڵێ شەستیرە هەڵمە جوانم تەسویر کە ئەو شۆکە بەو کامیرە دووبارە سەید فەرمان قەت پێی ناڵێم فەقیرە قەت پێی ناڵێم فەقیرە. هەر یاری من لە زانکۆیە یانزە پڕۆی کڕیوە خەمیش وەک تاوی باران جەرگ و دڵمی تەنیوە ئەوە پەروەردە کراوە سارد و گەرمی نەدیوە حەسرەت و ئازار و غەم چاویان لە من بڕیوە بەڵام فەرمان دەمێکە دەسووتێ و نەبەزیوە زۆرم دەردی هەژاری و نەهامەتی بینیوە تۆ بڵێ خۆشی هەبووبێ یان هەر ئەمن نەمدیوە. ئای سڵاو لە سەید ئامانج گشت دنیای لێ تۆقیوە. هەر بۆ دیاکۆ سێوکانی دیاکۆ سێوکانی ئەو بەندەم بۆی چنیوە سەیدی خۆت بناسە دەڵێی قەتت نەدیوە نوشتەکم بۆ کردوویتە بزری نەکەی هەتیوە بزری نەکەی هەتیوە. بژی. ئای لەسەر شانی ئاڵۆزا و زولفی زەردی زێڕین ئای لەسەر شانی ئاڵۆزا زولفی زەردی زێڕینی دەڵێی تاوسی پەڕدارە بای کراسی نەخشینی تازەی لە خەنەی لایە دەست و پەنجەی ڕەنگینی عەیفە لە ماڵە مێردان یار ناچی ڕادەژینی عاشە دڵداری ناکەم لە پاش چاوی نەسرینی بابم ناردە داخوازی لەگەڵ سەید عەزەدینی بابی ئەو کچەی نەدامێ نەخێر لە خۆی نەبینی گۆتیان بە مێردی نەعەدەین لە مەکتەبێ دەخینی دوایەش بە بووکی بردیان بە چاوی پڕاسرینی بە زۆر بە سەریان دادا تارای سپی بووکینی دایمە چاوم لە دوایتی هەتا وادەی تەڵقینی دڵدارم خۆشەویستم چەند جوان و نازەنینی هەزار ماشاڵا جوانی دەڵێی ماینێ بەزینی مەعسد پیاو نەشە دەکا وەک ڕاما دوارتینی وەک سیمۆ سۆمەدرینی وەژی ڤۆدکا و گلینی هەوگرد لەسەر جێڕم تا دەگاتە ڕەشچینی سێ تاقانت بە قوربان زادە کارۆ چاوشینی دیاکۆ سێوکانی بەندی بەندەی دەبینی بۆ دیاکۆ سێوکانی نەیبینم بە غەمگینی دیلمانی سێوکانی قۆز و ڕەزا شیرینی لەگەڵ محەممەد سێوکانی شایستەی ئافەرینی بۆ سەید فەرمانیا نەیبینم بە غەمگینی لەگەڵ سەید فەرمانم خوایە تاڵی نەبینی. هەرا دوای دەردم مامینە سەراڵیەنە و بمبینە شەش ساڵە توت نەوام بۆم ئەمنیش وەک فەقێ مینە وا لە ماڵێ دێنە دەر قەدری و ڕابی وامینە دوو شەمامەی سەر سیجان یا قۆخەیەک هەرمینە دەڵێ دەستیان لێ مەدە جارێ پێ نەگەینە کورتەی پشتێن پەشمینە ماڵیان لە شێمحێدینە کورتەی پشتێن پەشمینە ماڵیان لە شێمحێدینە بۆ دیاکۆ سێوکانی بەندی بەندەی ببینە بۆ دیلمە سێوکانی بۆ زاڵ ڕەزا شیرینە بۆ محەمەد سێوکانی دەڵێی چیای سەفینە لەگەڵ مامۆستا دێڵێم لە کوردستان یەکەمینە. هەی تایبەت بۆ کاک دیاکۆ قۆزە دەڵێی معینە بە کوردی خۆمان ناچێ دەڵێی خەڵکی بەرلینە دەڵێی خەڵکی بەرلینە. ئای ئەگەر دوێنێ منداڵ بووم ئەوڕۆ گەورە و هەراشم خودا بۆ خۆی شایەدە ئەگەر خراپ یا باشم خۆشم خۆم باش دەناسم نە لاتم نە عەیاشم نە پانیاوی دەمەڕزم نە موحتات نە عەشاشم ئەو عادەتەم زۆر باشە فێڵ ناکەم لە ولداشم لە داخی دۆستی دووڕوو دایمە زەرق قاش قاشم لای بەرەو ڕووم هیچ ناڵێن قسەی دەکەن لە پاشم بەعزێ کەس پێیان وایە کەوا من شاش و واشم بەخوای لە دڵ سافی خۆم ئێستا دڵ هورد و خاشم چی بکەم بێ بەختی خۆمم. بێ شەواناشم ڕۆژەک دەمرم لە برسان کەس لێی ناکا باراشم زەمانەک دەمگۆنیتم بێ بەرگم بێ قوماشم کەس دەستی نەدەگرتم پێیان وابوو غەشاشم لە سایەی خودای گەورە خاوەنی موڵکی کاشم ئێستا گورجێکی خەوتووم لە بن پووش و پەڵاشم هەر کاتێ دەستم بڕوا ڕەگی دوژمن دەتاشم لە ڕێی بەند و گۆرانی دڕا کەوش و کڵاشم ئەگەر بەندان دادەنێم ڕێک لە شێوەی نەقاشم دیاکۆ سێوکانی من سوکەی کوڕی باشم قوربانی دیلمانی بێ پارە و ماڵ و معاشم محەممەد سێوکانی تۆ دەکەم بە ولداشم لەگەڵ فەرمان بێلانم من سوکەی کوڕی باشم سەید دوعام لۆ بکە ئەو دوو مانگەی لە پاشم ئەو دوو مانگەی لە پاشم. قەرار دەبێ لە دووە پاڕێم بێ پشوو حەسانەوە خۆ داوێنت بەرنادەم تازە بێ گەڕانەوە من هەتا تۆ دەبینم بە گیان و قوربانەوە تۆش هەتا من دەبینی بە دەرد و سندانەوە گۆشت و ئێسک و بەدەنم تێکڕا بۆ توانەوە گەردنی زەردت کوشتوومی بە دوو چاوی جوانەوە بۆ دیاک و سێوکانی بە مامە دیلمانەوە بۆ محەمەد سێوکانی دێڵێم بێ حەسانەوە بۆ محەمەد سێوکانی دێڵێم بێ حەسانەوە ئەمشەو سەید بۆت دەڵێم بە فەرمان بێلانەوە بە فەرمان بێلانەوە. ئای بەژن و باڵای هەڵچووە وەک چنار و لاولان. لەبەر جووت مەمشی دەمرم دەڵێی هەناری ساوان چەندی لە باڵای جوانم گوارە و خەناو کەوپاوان دەڵێی قاز و قورینگە لە دەور ڕووبار واوان گەر دەڕوا لەنجەی دەکا بە ناز داوێ هەنگاوان پێرە چاوم پێی کەوت لە نێزیکی باداوان زانتای کردبوو لە شانی دەڕۆیی وەک شەقاوان دوور بە دوور نیگام دەکرد ئاگرم گرتبوو لە تاوان سوێند بە دین و ئیمانم حیساب ناکا لۆ پیاوان دیاکۆ سێوکانی ناوی چویتە ناو ناوان بۆ دیلمە سێوکانی هەرچی دەڵێی بە چاوان محەمەد سێوکانی بە دوور بی لە ئاژاوان لەگەڵ سەید فەرمانم هەرچی دەڵێی بە چاوان هەرچی دەڵێی بە چاوان. ئای ئەوەندە بەندم زۆرە دەترسێم سەرم بخوا. ئای سەیدا و بەندەش دەڵێم تاکەی پێم ناکەی بڕوا. ئای سەسوێن بێ بە قورعانم بە قورعانەکەی خوا. ئای گەر بزن نەگبەتی بێ دەچێ نانی شوانە خوا. ئای سەید دوعای چی بکەم دوعای من بستەک ناڕوا دوعای من بستەک ناڕوا. بە دوعای من بێ یاڕەبی خوا شفای خێرت دا سەید گیان. ئایندەی پەڕی تاوسێ لە زوانەک ڕاس و کەوێ دەسەڵ ناگرم لە باڵات یان دەمرم یان تۆم دەوێ نەعلەت لای دڵێ شێتم بەبێ باڵات ناسرەوێ هەرچی دەکەم و ناکەم غەمی دڵم ناڕەوێ بەس ئەو کاتە دڵشادم ئەگەر چاوم پێت کەوێ خۆشە دەستت لەم لیکەم بێی تا مێزم شەوێ قەدم لە قەدت ئاڵێ لە وەعدە شیرن خەوێ خاکی ئازادیم دەنێ بەبێ باڵت نامەوێ دەڵێی کۆترە باریکەی نیشتووی ئەلیێرە و لەوێ دیاکۆ سێوکانی بوویتە بازی نێو ڕەوێ دیلمانی سێوکانی کوڕ نییە توخنی کەوێ محەممەدی سێوکانی قەزای لەو چاوەم کەوێ لەگەڵ سەید فەرمانی دەیڵێم تا نیوەی شەوێ بۆ سەید فەرمانی قەزای لەو چاوەم کەوێ شادی سەید فەرمانی مامم زۆری خۆش دەوێ. مامم زۆری خۆش دەوێ. هەر ئەو چاوە ڕەش و جوانەی دەڵێی دەرکەتنیەیە وەرە بەناو کوڵمت بمرم کە دڵت سێو و هەرمێیە سەڵ خۆزگەم بۆ ملوانکەی لە گەردنی نەرمێیە دەڕوا خۆی دەلەنگێنێ کە دڵ ڵەی مای لە شێیە دوێنێ چاوم پێی کەوت بینیم لەو سەرە ڕێیە پێم گوت بە قوربانت بم هەست و هۆشت لە کوێیە ئەم دنیایە بێ باڵات دەڵێی سزنی سوسێیە لەگەڵ مامۆستا دێڵێم فەرمانی تۆ بەجێیە ئومێدی زۆرم پێیە مەشهوری شار و دێیە بە قەد و کە سەری خۆم کەلیمە و بەندی پێیە بۆ دیاکۆ سێوکانی برایە نەک هاوڕێیە بۆ کاک دیلیوان سێوکانی فەرمانی تۆ بەجێیە بۆ محەمەد سێوکانی یەکەم دۆست و هاوڕێیە دەبێ چاکی بۆ بڵێم دەزانم چاوەڕێیە دەزانم چاوەڕێیە. ئای بە پێش دەرچیان دەهاتم. لێیان دەدا هەل هەلا، شایب و ڕەش بەڵەک بوو، دەنگی دەهات دووزەلا، لە زیرانێکیان پرسیم. گوتم چیە مەسەلە؟ گوتیان چت نەزانیوە بە بووچی دەڕوا گەلە ڕۆیشت و بەجێیەشتی بێ کێشە و بێ عەرقەلە باس باسی ئەشقی مەبوو لە کۆڵان و مەحەلە بۆ سەید فەرمانی کەوتە سەر مسەلسەلە شادی سەید فەرمانی هیوای میللەت و گەلە ئەوڕۆ ساف و لوست کردیە پێم ڵێ چیە مەسەلە پێم ڵێ چیە مەسەلە. هەرە من خەڵکی چەمچەم ماڵم کەمێ خوارێ بن گردم گشت دنیا بێ بە عارەب حاشا ناکەم کە کوردم عەشقی تۆ وەک فیشەکێ جەرگ و دڵی کون کون کردم ئەمنیش وەک فلیمی هندی هەستامەوە و نەمردم لەگەڵ مام سەید دەیڵێم تۆ مامۆستا و شاگردم تۆ ئوستاد من شاگردم بۆ دیاکۆ سێوکانی هاوڕێی بەدەست و بردم بۆ دیلمانی سێوکانی و چوکەی کاکە محەممەدم چوومەتەوە دەوام تەراشیشیان پێکردم تەراشیشیان پێکردم. ئای زستانی سەخت ڕۆی بڕاوە بەفر و باران یاخوا بەخێر بێی بەهار وەرزی عەشق و دڵداران گەزیز لەو شەو بۆ نێرگز دایگرت دەشت و کۆساران هەستە با بڕۆین دوو بە دوو هەر وەکو جاری جاران ئای چەند خۆشە ڕاکشێین لە ناو گوڵ و گوڵزاران تاوێ وەرە ئامێزم هەر لە چاوی بەدکاران خۆم دەکەم بە قوربانت هەموو ڕۆژێ دەزاران جوانی وەک تۆم نەدیتیە گەڕاوم خاکی تاران دەست هەڵناگرم لە بەعڵت بم بە نەفای سێداران بۆ دیاکۆ سێوکانی زەفتی کە لە نەواران دیلمانی سێوکانی بۆم شاد بن باقی یاران محەممەد سێوکانی با بمرن شەرمەزاران لەگەڵ سەید فەرمانی دەیڵێ هەر وەکو جاران ئەوە هیمداد پێم دەڵێ بە شوێرایی بەدکاران دەڕوا مەوعیدی هەیە و لەگەڵ داچی منداران. هەر ئەو کاتەی کە دەمنێژن دەمبەن بۆ قەبرسانێ بەلام بە دوو مەنێرن با نەخوێنێ قورعانێ لەسەر قەبرەکەم لێدەن یەک زەڕب و باڵەبانێ سڵاو لەم مامۆسام بێ ئەوەتا کەڵی مەیدانێ کە چوومەوە دەوامێ گوتیان ئەو ڕیشە دانێ لەلای لیوا ئەیوبم گێلمۆ مێلمەی نازانێ گێلمۆ مێلمەی نازانێ. ئای بەزێم مێڵە هەناسەم. بێ تۆ بێ کەس و کارم هەست دەکەم لە بێ تۆی کزم ماتم غەمبارم ژیانەکەم من تۆم نەبی لەو ژیانەی گرفتارم بە تەنیا تۆی دەوێ چی بکەم لە دڵی ئینکارم نەکەی بڕۆی جێم بێڵی تاریک دەبێ ڕۆژگارم تا مردن جێت ناهێڵم سوێند بە پەروەردگارم دیاکۆ سێوکانی بۆی دەڵێم بەندی زارم دیلمانی سێوکانی پایەدار بی خوایە تۆی دۆستی وەفادارم محەمەد سێوکانی تا مردنی خزمەتکارم لەگەڵ سەید فەرمانی بۆی دەڵێم بەندی زارم بۆی دەڵێم بەندی زارم.